بەڵام بۆ ئومێدەوە خەڵکی دەوروبەری ماڵی کاکەم هەمووی هێرشیان کردبوو بۆ ژێرزەمینەکە بۆ ئەوی پەناگایەك بێ بۆ خۆیان، بەڵام نەیانزانی بێڕەحمانە فڕۆکەوانەکانی ڕژێم کە بینی بوویان لە ئاسمانە ئەو خەڵکە بەرەو ئەوێ قەتارەی بەستووە. ڕاستەوخۆ یەک بۆمبیان لەسەر ژێرزەمینەکەی ماڵی کاکەمدا کە هەموو ئەم کەس و کارە پێکەوە شەهید بوون. بەڵام بەداخەوە تا ئێستا کۆمەڵێ بۆمبیش لە ناو خاکی هەڵەبجە ماون نەتەقیمنێتەوە، ئەگەری ویان هەیە وردە وردە برزێن و بچنە ژێر ئاوی ژێرزەوی کە ویش کاریساتێکی ژینگەیی هەم بۆ دەڤەری هەڵەبجە دروستەکە. ئومێد دەکەین لە داهاتووە بەرنامە هەیە بۆەوەی هەم زانکۆی هەڵەبجە و هەم کۆمەڵە پسپۆڕانی شارەزا لە دەرەوە بانهێش بکرێن بۆ ئەوەی بتوانرێت تێژونەیەکی وردی لەسەر بکەن. زۆر یعنی ساش بعضی نەفر هەیە یعنی باسی باوچێکە داچێکە ئەمانە یا باسی خوشتێکە خناڕەحەتێکا تۆ یەکێ لە عیلێکە باوکو لە دەسی دایک لە پشتە دایک لە دەسی باوکو لە پشتە تۆ لە عیلێکە هەموو بێ کە باسیەکەن ئیتر خۆ بە دەستی خۆشنی جەری وای دڵ پڕەوی